بەڵێ بینەرانی ئەزیز، لە بەشی سێهەم و کۆتایی سڵاوتان لێبێت، ئێمە بەردەوامین لەگەڵتان. کاک دڵشاد، بەدەر لە تێبینیەکانی خۆت لەسەر یعنی قسەکان بە شێوەیەکی گشتی، پێت وایە بواری هونەر بە گشتی و دراما بە تایبەتی تووشی گەندەڵی بۆ گەندەڵی ئەو بوارەشی گرتوتەوە؟ بەڵێ، گرتوێتیەوە. چۆن؟ ئەوانەی مامۆستا ناسر باسی کرد لە ڕووی نەزەریەوە تەواوە، ئەبێ وابێ، بەڵام لە ڕاستیا بەرهەمهێنانی دراما و وەرگرتنی پارە لە وەزارەتی ڕۆشنبیری بۆ ئالەتە نییە کە مامۆستا ناسر باسی ئەکات. ئەی چۆن؟ من پێم وایە بچۆ هەولێر، عەلاقەی شەخسی ڕۆڵی هەیە، ئەگەر وا نەبوایە ئەبوایە وەزارەتی ڕۆشنبیری درامایەکی دا بە دەرهێنەرێک، دراماکە باش نەبوو، بۆ جاری دووهەم دەیداتەوە پێی. بەڕێوبەرێک ئێستا بەڕێوبەرێک دانراوە لە وەزارەتی ڕۆشنبیری، ماوەی ساڵێکە بەڕێوبەرایەتی دراما یەکی نیو بەرهەمی بۆ دوو دراما کردووە، بەرهەمێکیش بەڕێوبەری دراما خۆی ئیخراجی کردووە. ئەوە من ئاستەکەشتان بینی. یعنی لەبەر ئەوە لە وەزارەتی ڕۆشنبیری خۆی، وەزارەتی ڕۆشنبیری بەگشتی لە ناو حکوومەتی هەرێمە کەمترین بودجەی هەیە بۆ بواری کەلتوری، کەمترین بودجەیە و ئالەتی بەکارهێنانەکەی من بڕوام وایە پارەکە ئەڕواتە سەر ئەوەی بەڕێکردن، یعنی جۆرێک لەوە نە ئیبداع دروست بێ، بۆەوەی داهێنان دروست بێ، بۆی ئەمساڵ من پارەم یا بەم درامایە بەم دەرهێنەرە نەیتوانی درامایەکی باش بکە و ملاحەزەی لەسەر بوو، ساڵی داهاتوو من ئەیدەمەوە بە ئەو. هەر بۆیە پەیوەندە شخصەکان ڕۆڵی هەیە، پەیوەندی ئێستا کۆمپانیەکانیش ڕۆڵیان هەیە لەو پەیوەندە، تەنانەت لە کەناڵەکانیش پەیوەندە شخصەکان ڕۆڵی هەیە. ئەوە یەکیان. ینی هەلەکان یەکسان نین. هەلەکان یەکسان نین بۆ هەر هەمووی. بەڵێ، هەلەکان یەکسان نین. بە نسبەت زۆر جار وەزارەتی ڕۆشنبیری ڕۆڵەکەی باشتریشی نیە بۆ دراما، فرۆشتنەوەی ئەو درامانەیە بە تەلەڤزیۆنەکان. لە ڕاستیا وەزارەتی ڕۆشنبیری کارێکی خراپەکە، ئەو درامانە هەرزان فرۆشەکە، درامای بە بەلاش یاوە بە تەلەڤزیۆن. بۆچی؟ ئەمە بۆچیە؟ ئەو ئینتاجی quality شەکە ناگەڕێتەوە؟ ئەو من بڕوام نییە هیچ لیژنەیەکە بێ لە وەزارەتی ڕۆشنبیری سێری سیناریۆی درامای کردبێ، کاتێ دێتە بەردەستی موافقەی بۆ کردبێ. بڕوام نییە لیژنەیەکی وا هەبوو بێ، هەبێ لە وەزارەتی ڕۆشنبیری کە سێری سیناریۆ بکە، ئەم سینارە پەسەند کە، ئەمە پەسەند نەکە. ئەمە یەک. دوو، ئەو درامانەی کە وەزارەتی ڕۆشنبیری ئینتاجیەکە بە هەرزان ئەیاتەوە بە تەلەڤزیۆنەکان، بۆیە تەلەڤزیۆنەکان ناچار نین لە کۆمپانیای دەرەوەی وەزارەت درامایە بکڕن کە سعرەکەی لەو بەرزتر بێت. زۆر جار دراما بە بەلاش دراوە، لە یەک کاتە بە چەند کەناڵێک دراوە بە بەلاش. ئەمە لە ڕاستیا ئەم سیاسەتی وەزارەتی ڕۆشنبیری کوشتنی بازاڕی درامایە، تەنانەت بۆ کەناڵەکان، تەنانەت بۆ بینەریش، چونکە دراما و سینەما بەشێکن لە بازار، یعنی بەشێکن لە پەرەپێدانی بازاڕە. تۆ چۆن ئەمانەی بۆ دروستەکە بێ سیاسەتەکە بێت لە پشتیەوە بێ. ڕاستە لە دنیا ئێستا ئاستی سینەما و دراما گەشتۆتەوەی کۆمپانیای بۆ دروست بۆ کۆمپانیەکان ئەمانە ئینتاجەکەن، بەڵام لە وڵاتێکی بە بڕوای تو ئەبێ حکوومەت ئەبێ لە پشتەوە بێ، بەڵێ بە بەردەوام، بەڵێ لە پشتەوە بێ، دراماکانیان ئەبێت کۆمپانیا هەبێت، بەڵێ کەناڵ هەبێت، ئەبێ بە بەردەوام حکوومەت لە دەعم و لە پشتەوە بێت تا کۆمپانیای بەرهەمهێنانی فیلم و دراما دروستە بێت، تا ئەکەوێتە سەر پێی خۆی، تا ئەکەوێتە سەرەوەی بازاڕ پەیدا ئەکا، تا ئەکەوێتە سەرەوەی خۆی قازانج بۆ خۆی ئەکا و قازانج بە هونەرمەندەکان ئەگەیەنێ. هەتا ئەو کاتەی لە هەر وڵاتێکە، هەتا ئێستاش هەنێ وڵاتێک گەشتۆتە ئەو بازاڕەش حکومەت هەر لە پشتیەوەتی، ئەبێ بە بەردەوام بە بودجەیەکی باش لە پشتیەوە بێ بۆی ئەم ئاستە بڕاتە پێشێ، چونکە ئەمە بەشێکە لە سیاسەتی کلتوری نەتەوەیی تۆ و ئەبێ پەرەی پێ بدرێ. لەبارەی گەر بە کورتی بێ سوپاس. لەبارەی ئەو ئەوەی کاک کامەرانیش باسی کرد، من ئەم درامای کاک کامەران ئێستا کە وتی ستایلەکەی هەر لە سیناریۆ هەر لە ئیخراجە، من شتێکی زۆر تازەترم لەو درامانە نەبینی کە لەم دراما پێشکەش کرابێ کە بڵێم ئەمە، جگە لەوەی کە ئەکتەری زۆر باشی تیا، یانی ئەوەی کە وتراوە پەنا براوەتە بەر عەرەب بۆ ئەوەی ئیشەکە باشتر بێت، بن نەتیجە وا دەرنەچوو، سیناریۆکەی باش نییە و ئەو ئیش ئەوەی کە من بینیومە وەک متابعێک و متابعێکی جدیش بینیومە، لەو ئاستەی کە باس ئەکرێ کە بڵێ لە ئاستی ئەوانەی ئێرە زۆر بەرزتر بێ، بێگومانم لەوانەی پێشکەش ئەکرێ لە ئاستی ئەوانەی کە پێشکەش کراون بەرزتر نییە ئەو ئیشە. بەڵێ کاک سالار، ئەوە دواتر مامۆستا توانێ وەڵامت باتەوە. کاک سالار، من چەند پرسیارێکم لە فەیسبوکەوە بۆ هاتووە، پرسیارێکیان پێم وا بێت لەسەر ئاکامی نهێنیەکانە، کاری تۆ بوو. دوو پرسیاری کردووە خاتونێک بە ناوی چرۆ حوسێنەوە. یەکەمیان ئەڵێت یەکێک لە پاڵەوانەکانی ئیشەکە لە کاتێکا کە یعنی زۆر زۆر دڵی تەنگە، فرمێسێک بە چاویان نایەتە خوارەوە. ینی ئەوترێت فعلەن ئەم قسەیە تەواوە دراما تورکیەکان، عەرەبیەکان، بە تایبەت میسرەکان و ئەوانەی سووریەکان و چی، یعنی من خۆم ئێستا دانیشتوم بە دیار بابلحارەوە، یعنی نازانی تەمسیل ئەکەن، ئەوانەی خۆمان فعلەن هەستەکەی کامێراکەی بە دیارەوەیە. بۆ ئەمە؟ بەڵێ، بەس هەندێک ئەمەش خەلەلی دەرهێنەر نییە؟ بەڵێ، هەندێک جار لە ڕاستە کۆی ئەو کاک کامەران بدایەت شتێکی. باس کرد کە دروستکردنی درامای تەلەفیزۆن یاخود فیلم و ئەوە لە چەند کایەک پێک هاتووە بەڵام دواجار دەرهێنەر هەموو ئەو بەشانە بەیەکەوە گرێیاتەوە ئەو با بڵێین سەرپەرشتی کۆی پرۆژەکەکە لە ڕووی هونەریەوە لە ڕووی لایەنی فەنیەوە شەرت نییە هەموو جارێک ئینسان پێویستی بەوە بێ کە مەسەلەن حاڵەتی نەفسی ناجێگیرە قەلەقە یاخود دڵی تەنگە بێ دەری بڕێ شەرت نییە هەموو جارێک بگری بەشێکی ئەو قسەی ئەو خاتوونە ئێمە نابینین بەڵێ ئەو ئیشانەی کە ئێمە ژێکین یعنی ئەو تێکەڵاو ئاوێتە بوون لەگەڵ تێکستەکە نییە بۆ ئەمە بۆچی هۆکاری ئەمە چییە؟ من باسم کرد بیدایەت پێم وتی وتم کە ئەم بوارە لە وڵاتی ئێمە بوارێکی زۆر تازەیە و هەموو ئەوانەی کە ئێستا کارەکەن چ لەبەر کامێرا لە بەردەم کامێرا و چ لە پشتی کامێرا هەمان خۆڕسکن و هەموو ئەو ئیشانەشی کە بە باشترین ئیشەکان لێرە ناسراون بە دەرنیە لە کەم و کوڕی هەر لە یەکەم ئیشی کوردیەوە لە کۆنەوە کە کراوە هەتا ئەم دەقەیە کە ئێستا چەند ئیشێکی کوردی لە شاشەی تەلەفیزیۆنەکان پەخشەکرێ بە دەرنیە لە کەم و کوڕی هەموو ئیشەکان بە ئیشەکانی منیشەوە بە ئیشەکانی جەنابی کاک ناسریشەوە ئیشی کاک کامەران و ئانیشەوە کە ئێستا پەخشەکرێ بەڵام ئیتر ئاستی باشی و خراپی ئیشەکە و بینەر تهدیدەکە و ملاحەزات هەیە کاک سالار پرسیارێکی تر کە یعنی هەرە و خاتونە کردوێتی و دڵنیام پرسیاری زۆربەی بینەرانیشە دەرهێنەر قائیدی ئیشەکەیە یعنی ئەوترێت دەرهێنەر هەموو شتێکە ینی ئەمریش بکات ئەمرەکەی بێت ینی یەکسەر جێبەجێ بکرێت بەڵام ئەوترێت ئێمە کارەکتەرمان هەیە ڕەنگە ئێوەش بینی بێتان تازە لە خەوەستاوە مکیاجی کراوە ئێمە تۆ ناتوانانی ڕێگە لەمە بگری یعنی ئەمە شتی زۆر زۆر بەسیتن وای کردووە ئەمە کاری ینی بینەرێکی ئاسایی ببێ بە ڕەخنەگر بە دیاری شەکە بەڵێ بە دڵنیایی وایە یعنی وە لە هەموو ئەو ئیشانی کە باسم کرد بە ئیشەکانی خۆشمانەوە ئێمە تێپەڕێ لەبەرەوەی ئێمە crew ی تەواومان نییە هەموو ئیشەکان ناچێتەوە لای مخریج مخریج تەعامل لەگەڵ ڕەسی ئەو یەکانەیەکە وەحدانەیەکە مخریج نابێت دقە بە دقە بە دیاری شەکەی بەڵێ بە دقە بە دقە بە دیار ئیشەکەوەیەتی مەسەلەی بۆ نمونە مخریج تەعامل لەگەڵ DOP ەکەیەکە بەڕێوبەری وێنەگرتن پەیوەندی ناکا بەو کەسەی کە با بڵێن cameraman ە ئەو تعامل لەگەڵ ڕاستەکەیەکە ئەگەر باسی حیرەفی بوون ئیشەکە بکەین لە ڕووی professionality یەوە مخریج تعامل لەگەڵ مدیری ئینتاجاکە لەگەڵ ئەو کەسانەی کە لەبەر دەستی ئینتاجا کارەکەن تعامل ناکە چکە تۆ ناتوانانی بەڕاستی بە تاقی تەنیا لە کات مەسەن کەسێک یە کاری ڕاکوارد بووەکە پەیوەندی بە مخریجەوە نییە بەڕاستی ئەوە کاری بەڵام لە کۆتایە ناوی تۆ وەکو دەرهێنەر بەڵێ بەس بەس بە تەئکید بەس بیرمان نەچێت لە دنیایە کە خەڵات دەدرێت دووبارە تۆ تۆ لە کۆتایە مەشهەدەکان ئەبینی باشە خۆ کە لە یانی دنیا دووبارە کردنەوەی مەشهەدێک هێندە قورسە؟ نەخێر لە ڕاستیا قورسە بەڵێ لە ڕاستیا زۆر قورسە دووبارە کردنەوەی مەشهەدێک و جەناب اختصاصە هەموو کەسێک ئەزانێت زۆر قورسە خر زۆر باشە بەڵێ ناکە بەڵام بەڵام تۆ ئوستاز ئەوەی کەسێک باشت یانی تازە بەتانێکی لەسەر سەر و چاوی خۆی لابردووە ئەزانی بۆچی شەوێکی درێژ نووسووە چۆن نەبێم یانی لە ڕاستیا نە جارێک نە دوان نەدا مە بۆ ئەوەیە من حەزەکەم ڕوونکردنەوە ئەکتەرەکان نایانەوێ خۆیان بە بێ مکیاج پیشانی بینەر بن نا مەسەلەکە ئەوە نییە مەسەلەکە ئەوەیە تێپەڕیوە بەسەر ئەو کەسەی کە ئەو ئیشە شەنی ئەوە بۆی بۆ عەفووم کە ینی بەرچاوڕوونیەک بۆ بینەرانیش بم ڕاستە مخریج پێوترێ سەرۆکی تیمەکە هەموو ستافەکە بەڵام بیرمان نەچێت ڕۆڵی سیناریست بەقەدەر ڕۆڵی دەرهێنەر مهمە ڕۆڵی ئەوەی کە لێرە پێوترێ بەڕێوبەری وێنەگرتن با بڵێن DOP Director of Photography بەقەدەر مخریج مهمە و هەر بۆیە لە فیستیڤاڵە گەورەکانی دنیاە بۆ کولی یەکێک لەم بەشانە خەڵاتێکی تایبەت هەیە کە دەرهێنەرە خەڵاتێک وەرەگرێ وێنەگرێکیش خەڵات وەرەگرێ هەردووشیان هەمان خەڵات وەرەگرێ بەس ناوەکانی جیایە یعنی لەبەرەوە ڕاستە دەرهێنەر سەرۆکی هەموو تیمەکەیە لە ڕووی هونەریەوە هەموو ئیشەکە ئەو لێ بەرپرسە بەڵام بیرمان نەچێ ینی ئەکتەریش بۆ خۆی ینی گرنگی و باخی خۆی هەیە چکە بەڕاستی تۆ لە خیجارە هەرچێ بکەین لە ڕێگەی ئەکتەرەکە گەر زۆر بە کورتی وەڵامم بیتەوە یعنی ئەوترێت دراماکانمان نەیانتوانیوە زادەی خەم و کێشەکانی کۆمەڵگە بن بەڵێ یعنی ڕەنگە لە سلێمانی بەرهەم بهێنرێت تەمسیلی سلێمانی و خەڵکی سلێمانی بکە لە هەولێر بێت بە هەمان شێوە لە کەرکوکیش بێت بە هەمان شێوە لە دهۆکیش بێ بە هەمان شێوە بۆچی ئیشێکمان نییە ینی خەڵکی هەموو پارێزگاکان یعنی خۆیانی تیا ببینەوە هەموو شار و شارۆچکەکان خۆیانی تیا ببینەوە ئەمە بۆ مامۆستا نازر قسەیەکی جوانی کرد وتی ئەگەر مەسەن هەندێک شتێ بچینە تەفاسیل و لانەیە دە حەڵقەش تەواو نەبێت ئەمە چەند لایەنێکی هەیە لایەنێکیان مەسەلەی بەرهەمهێنانەکەەوە زۆر زۆر گرنگە یعنی ئەگەر مخرجێک تا ئەو پەڕی توانای هەبێت و ستافێکی زۆر گەور و سیناریۆی زۆر باشی لەبەر دەسابێ. ئەگەر لایەنی بەرهەمهێنەرێکی باش نێتە پێشەوە ئیشەکە نەکەی باشترە چونکە بەرهەملایەنی بەرهەمهێنەری شەرتی هەیە بۆ ئیشەکان. بەڵێ بەرهەمهێنەر کەسی گەورەترین کەسە لە ناو ئیشێکی هونەریە لە دوای ئەو ئینجا مخریج دێ. کەواتە بێت سیناریستەکە دانیشە بەدڵی بەرەمێنەرەکە سیناریۆ نەخێر تۆ سیناریۆکەی خۆ دەنووسی بەرەمێنەرەکەی موافقەتی لەسەرەکە بیکە دەعمیکە ئەم پرۆژێ بکرێ خود دەعمی نەکرێ ئەمە بەشێکی بەشێکی وەیە کە وتم بواری ئێمە تازەیە هەندێک مۆزوعیش هەیە لای ئێمە بەشێک لەو برادرانی کە سیناریۆ نووسن نایرن دەسی بۆ برن چکە دواتر بۆ تەخرێتە بینی خانەی حەڵال و حەرامەوە جناب وڵاتی ئێمە لە هەموو شتێکە لە زۆر شتا ئێستا زۆر دەوڵەمەنە وەشێک لەو شتانەی کە زۆر دەوڵەمەنە تایە مەسلەی مەتریاڵی مادەی باشت هەیە بابەتی باشت هەیە ناوێرن دەستی بۆ بەرن؟ زۆر کەس هەیە ناوێرێت ئێمە من بۆ خۆم ئێستا بابەتم هەیە لەبەر دەستایە یعنی سەریم ناوەتەوە نا زروفەکەش بکرێت کەناڵێک نابێ بۆی عرض بکرێت بە دڵنیایی نابێت. زۆر سپاس دەکەم کاک ئیدریس فەرموو پرسیارەکەت بکە. پێشەکی دەست خۆشی بەرنامەکە و لێکم کاک یادگار بەخێرهات میوانە بەڕێزەکان ئەکەم پرسیاری یەکەمم دوو پرسیارم هەیە پرسیاری یەکەم بۆ مامۆستا ناسڕە ئایا زۆربەی دراما کوردیەکان لەم ڕۆژگارەی ئەمڕۆدا باس لە خۆشەویستی و مەی خواردنەوە و باری تەڵاق و خۆشەویستی ئەکات ئایا ئێوە لەگەڵ ئەگەر لەگەڵ ڕۆژگاری ئەمڕۆدا بڕۆن دراماکان باس لە کێشەی خەڵک و ئیمتیساماتی خەڵک بکا باشتر نییە پرسیاری دووەمیشم بۆ مامۆستا کامەرانە ئایا ئێوە وەکو ئەکتەرەکان حکومەت یان وەزارەتی ڕۆشنبیری پاڵپشتان بکات پشت نابەسن بە سپۆنسەرەکان یان کۆمپانیا زەخمەکان زۆر سپاس. زۆر سپاس کاک باوەن گەر بفەرموێ. بەڵێ مامۆستا گەر وەڵامی بەیتەوە. بەڵێ بەڕاستی خواردنەوە و مەشروب و تەلاق و ژن هێنانەوە بەشێکە لە ژیان یانی مومکینە بەڵام هەموو ژیان نییە. بەڵێ بەڵام هەموو ژیان نییە نابێت تەرکیز بکەین لەسەریا بەڵام بەشێکە نەبێتە شتێکی سەرەکی و ڕەنگە ئەوە زیاتر مەبەستی لە دراما تورکیەکان وایە خیانەتی زەوجی هەیە و نازانم چی و یانی زۆر مەسائلی تیایە ڕەنگە مەبەستی ئەوەیە یانی زیاتر باوەڕ ناکەم یان لە دراما کوردیەکان بەو شێوەیە هاتووە یانی وا زەق بێ من نازانم ملاحەزەی ئەوەم نەکردووە بەڵام هیوادارین یانی ئێمە هەموو لایەنەکانی ژیان و کێشەی ڕۆژانە بەڵام دیسان دێنەوە سەر حەڵاڵ و حەرام و سەر مەمنوع و ئەوە ئەبێ ئەوە نابێ یا ئایا ئەتوانێ مەتەنەن کاک سارەت چە مەتەنەن درامەیەک بکاتن لەسەر کێشەی کارەبا و ئاو خۆی و مامۆستا و بچن بە قولی بچنە ناو مەوزوعەکە و کەشفی هەموو لایەنەکان بکەن و گەندەڵەکان و نازانم چیەوە ئایا قبولە کرێتن ئەو درامەیە من باوەڕ ناکەم قبول بکرێتن تەلەڤزیۆنێک تەحەمولی بکە عەرزی بکە یا باسی یعنی ئەو لایەنانە بکرێت. بەڵێ بە دڵنیاییەوە ئەگەر وەزارەتی ڕۆشنبیری یاخود هەر کەناڵ لە کەناڵەکان یارمەتی کارێکی هونەری بات بە دڵنیاییەوە ناچم بۆ ئەوەی لە کۆمپانیەکان داوای سپۆنسەری بکەم یاخود داوای پارە بکەم چونکە کە مەبلغێک دایەتێ شەرت و شروتی خۆی هەیە و ئەو شەرت و شروتەش پەیوەندی هەیە بە بازرگانیەوە و لایەنە هونەریەکە ئیهێنێتە خوارەوە و من لە کارەکانمە نامەوێت بە هیچ جۆرێک لە ئاستی هونەری ئەو بەرهەمە بێنمە خوارەوە. باش فەرموو. دەستخۆش بۆ بەرنامەکە و بۆ ئەم میوانە ئازیزانە و شارەزا لە بواری هونەرە. سوال یەکەم لە لە هەمویان یانی تەنها کەسێک ناگرێتەوە. هونەر لە ئەوەڵا نووسەر دوای نووسەر دەرهێنەرە. ئایا ئەو نووسەرەی کە بابەتێک ئەنووسێت کە مەوزوعێک ئەنووسێت لەسەر مێژوو بێت یاخود لەسەر داهاتوویەکی ئێستا بێت ئەبێت تۆ بینووسی بۆ ئەو کەسی کە سەیری ئەکا واتە بینەر ئایا بینەر تا چ ڕادەیەک ئەم نووسەرەی کە ئەم هونەرەی ئەم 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 درامای نووسیوە بەدڵیەتی؟ بەڵێ پرسیاری دووەمت؟ پرسیاری دووەم وەکو مامۆستا کامەران و مامۆستا ناسر حەسەن و هەموو یانی دەرهێنەرەکان ئەزانن کە لە کاتێک کە درامایەک ئەکرێت لەناو ئەگەر لە ناو دراماکەیا بیت ئەگەر لە ناو کارە هونەرەکەیا بیت ئەزانی چ ئازارێکی تایە ئەزانی چ هیلاک بوونێکی تایە. بەڵێ پرسیارەکەت؟ پرسیارەکەم لە ئێستایا بۆ نمونە ڕەخنەگرمان زۆرە چ ڕەخنەگری بە ئاگا بێت یاخود چ ڕەخنەگرێک بێت بۆ نمونە قسەیەک بکا لە ئەستۆی خۆیەوە بەڕاستی ڕەخنەگرمان هەیە کارە هونەرەکە شێوێنێت بۆ نمونە تۆ ئەگەر لەناو هونەرەکەیا بیت ئەگەر لەناو دراماکەیا بیت لەوە تی ئەگەیت کە بۆ نمونە چ هیلاکیەکی تیایە. زۆر سوپاست دەکەم کاکە باوەن پێم ئەڵێن کاتت تەواو بوو کاک مەهدی بفەرمێت. سوپاس. مامۆستا کامەران گەر تۆ وەڵامی بەیتەوە لە بەڵێ. پرسیارە گشتیەکەوە. بەڵێ سیناریۆ بەڵێ ڕاستە لە سیناریۆوە دەست پێ ئەکرێت. بەڵام هەندێک لە سیناریۆکان سینارە بە شێوەیەکی گشتی ئەبێ بزانین تۆ ئەتەوێ بڵێ چی خیتابی تۆ چییە و ئەتەوێ بڵێ چی لە هەندێک لە سیناریۆکانی ئێمە ئەم پرسیارە لاوازە یاخود هەر نییە، سیناریست نازانێ بڵێ چی، لە جیاتی ئەوەی ئاسەواری کێشانی تلیاک باس بکەین، تەماشاکەین باسی زاهیرەکە ئەکەین، ناچینە ناو قوڵایی ئەو کارەساتەوە. ئەگەر باب الحارە وەرگرین، تەماشاکەین خیتابی باب الحارە ئەڵێت زیندووکردنەوەی ئاستی ڕەسەنایەتی کۆمەڵگا و تێکۆشان و خەباتی میللەتێکە ئەمە وازحە یەت ئەمە نووسەر دەرهێنان هەموو بوارەکانی کەی بەرهەمهێنان لەسەر ئەم ئاستەیە و لەسەر ئەم پرۆژە ئیشەکەن و شارەزایان هەیە و ئەزان ئەڵێن چی ئەو وێنەی کە ئەیاتێ هەمان message ە کە ئەیا بە بینەر. بەڵێ مامۆستا ناسر گەر تۆ قسەیەکت هەبێت. باش فەرموو کاک مەهدی. کاک مەهدی پێم وابێ خۆشی لە بوارەکایە. مەهدی ئەکتەری بواری شانۆ دراما ان شاءاللە لای نایە خزمەتێک ئەکەم. پرسیارێکم هەیە بۆ گشتی بۆ هەموو بەڕێزان و هونەرمەندان ئایا خۆمان دەرهێنەرمان نییە لە دەروی کوردستان ڕۆژهەڵات یان عێراق دەروی کوردستان دەرهێنەری هێنن ئیخراجەکەن کە کاتێک مامۆستا ناسر حەسەن هەیە، مامۆستا کامەران هەیە، کاک سالار سوڵتان هەیە، مامۆستا جەلیل زەنگەنە هەیە کە هەموویان جێی شانازین یەعنی بوو لە ئەزموونی چاکیان هەیە لە وەسەتەکەیا بۆ ماوەی 40 بۆ 45 ساڵ بۆ 50 ساڵ. ئەمەیە دووبارە ئەو پرسیارەیان لێ بکەم وەکو جەنابێ کاک یادگار ئەو پرسیارەو کرد ئەمەیە دووبارە ئەوە بیستمەوە بە گوێی خۆم گوێم لێ بێ. بەڵێ. ئەو پرسیارەم هەیە. دووەم پرسیاریشم ئەگەر مەجالم پرسیارەکەی وازح بوو؟ بەڵێ. دووەم پرسیاریشم ئەوەیە بۆچی لە پێشووە ئەگەر ئاوڕێک بێینەوە بۆ دراماکانی ڕەحمەتی حسێن میسڕی وەکو وابێت سەحری دەرهێنانی لە چاوی هەموو بینەرێکا کرد وای لێکرد کە ئێمە واقیعەن زەلامەکان بناسین کارەکتەرەکان بناسین کە لەسەر جادە لە شوێنە گشتیەکان ئەمان بینین چۆن چاکیمان لەگەڵا ئەو کرد ئیشانەی وا ئێستا ئەوەیان هەستانمان کرد نەکردووە؟ بۆچی ئەوەیان نەکردووە چای ئێمەیان ڕانەکێشاوە ئێستا من وەکو بینەرێکیش ئەگەر دان من بینەرێکم ماوە دانیشم بە دیار درامایەکەوە بۆچی وا هەست دەکەم سەرنجم ڕاناکێشێ وا هەست دەکەم کارەکتەرەکان بە باشی ناناسم ئەچمە شوێنە گشتیەکان کارەکتەرەکان بە باشی ناناسمەوە لە کاتێکا زۆربەیان ڕۆڵی سانەیی و ڕۆڵی سەرەکیان هەیە کە کەسیان ناسمەوە لە درامای ڕەشەی پۆلیسا کام ئەکتەریان بڵێی بە کۆمبارسەکە چیانە بۆم بێنە هەر هەموویان بەڵێ ئەناسمەوە. زۆر سوپاست دەکەم کاکە سپاس. مەهدی. کاکە ڕێباز بفەرمێ. کاک دڵشاد لە تۆوە دەست پێکەم پرسیارەکەی بە شێوەیەک لە شێوەکان گشتی بوو گەر کۆمێنتێکت لەسەر قسەکانی هەبێت. لە ڕاستیان تەرکیزم لەسەر پرسیاری یەکەمی. بەڵێ باسی پرسیاری یەکەمی باسی ئەوەی کرد ئەڵێت یعنی مەرج نییە لە باشوور باسی دەرهێنەر کەین لە بەشەکانی دیکەش دەرهێنەر هەیە لێرە دەرهێنەری باشمان هەیە. ئەزانی خۆی کێشە ئەوەیە بەرهەمهێن جیهەتی بەرهەمهێن کێیە و فرەسی فرەشی فرەسی ئیش ئەدا بە کێ یان دەرگای ئیش ئەکاتەوە بۆ کێ مەسەلەن بۆ نمونە من بڕوام وایە پەنا ئێمە لە ناو هەرێمی کوردستان ئەگەر فرەسی ئیش یعنی فرەسی تەجروبە بدرێ دەرهێنەری زۆر باشمان هەیە و ئەکرێ لە بوارێکا ئیش بکا و ئەکرێ سیناریۆی باش چونکە مە ئیشی ستافە ئیشی گروپە من سیناریۆیەکم هەبێ ئەگەر کاک کامەران ئیخراجی کا ئەبێ هاوڕا و هاوخەیاڵ بێ لەگەڵم کە ئیخوێنێتەوە تەمەتوعی لێ بکا ئەوجا ئەتوانێ تەوزیفی بکا ئیشی بکا نەک ئەوەی سیناریۆیەک هەبێ بڵێن هەر بڵێ هەر سیناریۆیەکم هەبێ ئەم یانی جیاوازە لەمە بۆیە کێشەکە ڕەبتە بە یەکەوە هەر لە جیهەتی بەرهەمێنەوە بگرە تا سینارست تا دەرهێنەر تا ستافەکانی کە. بەڵێ کاک سالار جەنابت لەسەر قسەکانی کاک مەهدی گەر کۆمێنتێکت هەبێ سەبارەت بە لایەنی ئیخراج و سەبارەت بەوەی کە دراما هەیە خەڵک دروست دەکات و ئەیناسیتەوە دراماش هەیە هەر تەواو بوو تێپەڕ. وەڵا لەسەر ئەوەی یەکەم من هیچ شتێکم نییە چونکە ئەوە نازانم ئەوەش بە قوتی سیناریۆکە ناگەیەنێ. بۆچی دەرهێنەر لە دەرەوە هێنن و لێرە مەگەر مەسەلەن دەرهێنەری زۆر باش هەبێ نایەتە ئێرە ئیشکە زۆر بە زەحمەت دێ بە پارەی کەم ئیش ناکرێ ینی بەشێکی زۆری ئەم کاری باسمان کرد پەیوەندی بە سەرمایە گوزاری کردنەوە هەیە چۆن بە پارێکی باش ئەوە کرێ بەندێکی بەشێکی تریشی ئەوەیە کە پارەیش پارێکی باشیش دراوە بە دەرهێنەر و ئانەیشێکی زۆر خراپی کردووە ئەمەشمان هەیە ئەوەی کە پەیوەندی بە پرسیارەکەی دووهەمی کاک ئینەوەی ئەوە کەوتۆتەوە سەر خەیاڵی ئەو مخریجەوە مخریجە چۆن نتوانێ ئەم کارەکتەرە ئەو ئەکتەرە بەپی وەکو کارەکتەرە ینی وای لێ بکە خەیاڵی مخریجەکە ئەو ئەکتەرە وا بکە خەیاڵی مخریجەکە یعنی ئەوەی کە مەسەلەن من خەیاڵێکمە visualize ی ئەم شتاکەم کە لەسەر وەرەقەیە نووسراوە چۆن دیزانی کارەکتەرەکە بە ئەکتەرەکە ئاڵێم چۆنێ گەێنمە. ئەیگەێنمە ئەو و چۆن مەساحەی ئێمە بۆ ڕۆڵ بینین و چۆن باری دەرونی و ڕەهەندەکانی ڕەهەندی کۆمەڵایەتی و ڕەهەندی دەرونی کارەکتەرەکە بۆ ئەو شیەکەم و ئەمانە هەموو ڕەچیزە ئەساسیانن کە توانێت ئەکتەرێک مامۆستا کامەران لە بەرنامەکەی کاک دڵشاد ڕەخنەی لەو ئیشە کرد کە ئێستا عەرزەکرێت و کاک سالاریش وتی ئەگەر دەرهێنەرێک باش بێت نایەت لە کوردستانیش بکات. من ئەمە ئەقۆزمەوە بۆی پرسیارێکی ترت لێ بکەم ئەوترێت یانی. ئوستاز ببورە نەموت نایەت عەفو وتم ئەگەر بە پارەی زۆر نەبێ نایەت. بە پارەی زۆر یانی ئێمە تەجرەبەمان هەیە بەڵێ من بۆ خۆم تەجرەبەم بەڵام وتیشت ئەگەر باش بێت نایەت بۆ ئێرە. ئەگەر زۆر باش بێ بە پارەی کەم نایە مەبەستمەوەیە. بەڵێ بەڵێ ئەوترێت تۆ تەمەنێکت لەم بوارەکەیا هەیە جاری وا هەبوو لەگەڵ دەرهێنەرێکا ئیشت کردووە نەدەبوو ئیشی لەگەڵ کەی ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە یانی حەزت هەیە ناتەوێت لە بوارەکە داببڕێی یان غیابی دەرهێنەری باشە یان چییە مەسەلەکە؟ بەڵێ ئەگەر تۆ ئەو ڕەخنەیەم لێ بکرێت ئەبێ لەگەڵ زۆر کەسی کە کار نەکەم و من لە ماوەیەکی زۆرە عشقێکی گەورەم هەیە لەم بوارە ناتوانم ماوەیەک تێپەڕێت و کارێکی هونەری نەکەم تەنانەت ئیقاعی لەش و ئیقاعی دڵیشم تێکەچێت یانی تەنها لەبەرەوەی دەرهێنەرەکەت بەدڵ نییە؟ نا بەدڵم نییە یعنی ئەو جیاوازیە گەورەیە نییە مەسەن کاکە سالار ئیشەکانی دیارەکەەوە چۆنە کاک ناسە ئیشەکانی دیارە چۆنە بەڵام هەر کاک ناسر و کاکە سالار نین دەیان مخرجی کە هەیە و من یەک ئیشی کەم کردووە ئەویش ڕۆژمێری شارێک کە دەریانی برای بەڕێزم کاک ئەرسەلانە بە هەر حاڵ یعنی ئەگەر گلەیی هەبێت لە ڕۆژمێری شارێک لەوانی کەش دەیان گلەیی هەیە بەڕاستی ئەگەر بینەوە سەر چپەی ڕابردوو من قەت لە بوارەکە حەزم نەکردەوە ببم بە پارێزەری کارێکەوە خۆم تیابم بەڵام مەبدەئێکم هەیە هەرچ کارێکی هونەری ئەگەر ڕەخنەی لێ بگیرێت یعنی کارێکی باشە. کەواتە پێت وایە تۆ چپەی ڕابردوو پرسیاری وروژاندووە؟ بەڵێ پرسیاری وروژانووە لەگەڵ ئەوەی کەوا من خۆم وەکو هونەرمەندێک ڕەخنەی خۆم هەیە تەنانەت پشتیوانی حەسەن خاوێ کە خۆی خاوەن کۆمپانیاکە و بەرهەمێنانی ئەوە خۆشی گلەیی هەیە کاری هونەری بەبێ ڕەخنە نابێت و هەنگاوێکە بەلای منەوە هەنگاوێکی پێشکەوتووە هیوادارم کە هەنگاوی باشتر لەمە بێت و بە چڕکراوەیی تر. زۆر سوپاست دەکەم کاک ڕێباز دوا پرسیار فەرموو. من ڕێباز دارا خوێندکاری ڕاگەیاندنم بەخێراتنی میوانەکانەکەم بە شتێکی زۆر تراژیدی دەست پێکەم کەناڵێکی ئاسمانی لەم هەرێمە 450 هزار دۆلارەیە بە درامایەکی هندی لە بۆڵیود لە هندستانی کڕێ بە خامی بۆی هەیە یەک جاریش پەخشیکە هەتا ئەو کاتی کاچێتە سەر تیڤی 90 دەفتەری تێچێ باشە ئەم 90 دەفتەرە بۆ بەدرێ بە درامایەکی بێگانە نەبوونی سینارستە سیناریۆیە ئەکتەری درامیە دەرهێنەری درامیە ئایا ئەو دراما هێندە گرنگە بۆ ژیانی ئێستا و داهاتووی نەوەکان تاکو بۆ شێوەیە پیشانی منی ئەیات و و ئەمە سەرەڕای ئەو لێکەوتە و جێکەوتە سلبیانەی کە بۆتە هۆی گۆڕینی ئاڕاستەی ژیانی کۆمەڵایەتی و کلتوری نەوەی نوێ و بەشێک لە نەوەی پێشتر. گرفتێکی گرفتێکی دەرهێنەری کورد ئەوەیە کە خۆی کاری بەرهەمێنانەکە کە ئەمە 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 لە هەموو دنیا کاری دەرهێنەر نیە بەڵکو کاری کۆمپانیای تایبەتمەند چونکە ناکرێت دەرهێنەر و گرێبەستی ئەکتەر و کاری ئیداری و نانخواردن و دابینکردنی وێنەگر و ئەمانە و تاچی ئەمە ئیشی ئەو نییە جگە لەوەش کۆمپانیا ئەتوانێ بازاڕێ بدۆزێتەوە بۆ دراما ئەمە بۆ تیڤیەکانیش باشترە مامەڵە لەگەڵ کۆمپانیا زۆر بکەن سوپاست نەوەکو دەکەم مامە کاکە ڕێباز پێم یەک بڵێ شت کاتم یەک تەواو شتی بوو ئەبێ کورتم ماوە. بمبوری زۆر زۆر داوای لێبوردن ئەکەم مامۆستا ناسر ئەو پرسیارە ئاراستەی تۆ ئەکەم باسی لەوە کرد کە یانی درامایەکی مسلسلێکی هندی ئەهێنرێت تا ئەچێتە پەخشەوە بۆ یەک جار جێ پەخش بکرێت 90 دەفتەرەکەوێ کە من دڵنیا نیم لەو ڕقەمە بۆ ئەوەی ماڵ نەبێ لەسەر ئەرقامەکان مهم نییە بەڕاستی بەڵام باس لەوە ئەکرێ وترێ بە 35 دەفتەر بە 40 دەفتەر بە 30 دەفتەر فرۆشراون ئەمە ئەمە چ کاریگەریەکی هەیە و لە زمنی ئەو قسانەش پێمان بڵێ چارەسەر چییە؟ بەڵێ خۆی بەڕاستی یعنی ئێستا ممکن یەکێک لە مسلسلە هندیەکان ئەگەر ئێمە بمانکردبایە هەر دەرهێنەرێک لە کوردەکان بیکردبایە قبولیان نەدەکرد خەڵکەکە بە تایبەتی ینی مەثەن 45 دقەیە تەنها 15 دقە دیالۆگ هەیە حیوار هەیە ئەو باقی هەمووی فراغە مۆسیقایە تعبیرەکات خەیاڵە بەڵام محەدەسەکە ڕووداوەکە دەڕوا مامۆستا ئەزانێ وەکو کاتی بێکەوە حەدەس دەڕوا کات عینی کاتە بینی من و کاک کامێران بەڵام من دانیشم پێنج دەقە بیر بکەم و ئینجا وەڵامی ئەدەمەوە ئەو پێنج دەقە یەکێک لەو خەلەلانە بەڕاستی بێجگەلەوە مەوزوعی جەنابت ڕێزم هەیە بۆ توتت باب الحارە. وتم کوردێکە نەبی ئەوەی کە دۆبلاج کرایە یانی مەعقول نییە موعجەبی پێیەوە. نە من باسی باب الحارە خۆی original ەکە ئەکەم. بەڵێ یانی دۆبلاج کرا من دوێنێ شەو بەڕاستی بینیم یانی لە نان خواردنێک لە جێگایەک و دوو سێ برادەر ئەوان ئیشیان ئەکردیش لەوێت هەم ئەو ڕخنەیان هەبوو یەکەم یانی هەموو دەنگەکان ئەگەر باش تەرکیز بکەی دەبینی هەمویان وەکۆڵێن هاوتەمەن نزیکن دەنگەکان لە یەکتری بەینی 25 تا 40 دەنگەکان. یا کەسێک چەند دەنگێک یانی طبعا ئاخر ئەوە سەبەبەکەیە بەڵام من وا تەقدیرم بوو بەینی 25 تا 40 دەنگەکان هەمووی بەڵام وێنەکان پەنجایە شەستە حەفتایە هەشتایە حتا مناڵە 14 ساڵە تەمەنی ساڵە دۆبلاجیەکە ئەبێ چی بکەین؟ بەڕاستی ئەوە لە کۆتایی بەرنامەکەمان ئەبێت چی بکرێت؟ یەعنی بەڕاستی وەکو مامۆستاش ئاماژەی پێدا و برادەران ئێمە ئێستا ناتوانین ئیعتیماد بکەینە سەر کەرتی تایبەت لە کەرتی تایبەت شروتی خۆی هەیە حالیەن ئێستا سپۆنسەرەکان فەرزیان کرد سپۆنسەر هەیە ڕەبزی درامای کوردی ئەکاتن قبول ناکات لە درامای کوردی ئەلانەکەی دابەزێ هندی دەوێ ئەوە بە ئارەزوی خۆی بزانە خزمی ژنەکەی خۆشکی بزان لە حەزی لە چه درامەیەک دەکاتن دەڵێت بەو درامانە دەبێ من سپۆنسەری کۆمپانیاکەم بکەم بەڵام ئێمە دێنەوە گەڕێنەوە بۆ وەزارەتی ڕۆشنبیری من ئێستا یعنی لە هاتنی بەڕێز وەزیری ڕۆشنبیری لەم دەورەی نوێیە یعنی خلالی دوو کۆبوونەوەی ڕابردوو لەو دوو هەفتەیە چەندین خاڵێک دانرا کە بۆ معالەجەی حاڵەتەکان بە شێوەی گشتی بە تایبەتی مەوزوعی دراما بەشێکە و لەگەڵ مەوزوعی سینەما. ئەو کێشەیە گەندەڵی نازانم چی خۆ گەندەڵی حتا لەو بەرهەمە تایبەتەکانیش هەیە لە کۆمپانیا تایبەتەکانیش هەیە گەندەڵی و علاقاتی شخصی ئەوە شتەکان دروستەکرێت تۆ گەشببینی گەشببینی ئەم چوار ساڵە بەڵێ درامای کوردی بەڵێ هەنگاوێکی بەڵێ گەشببینم لەبەرەوە دراسەیەکی نوێمان هەیە ئێستا لە دراسەیە یەکەم شت مەوزوعی گەندەڵی ئەوانە تهدید کرایە ئێمە لا ئێمە هەموو وازحە لای جەنابی وەزیریش وازح حاڵەتەکان کەرتی تایبەت جێبەجێ کاری بەرهەمەکان زۆر سپاست دەکەم. یانی ئێمە نسبەیەکێ دەینە کۆمپانیایەک 10% 15 لە بودجەکە ئەو ئیشە بۆمان دەکات تاکو نەجاتمان بێ لەو حاڵەتەکە بێجگە لەوە چەندین ڕێنمایی هەیە چۆنێتی وەرگرتنی سیناریۆ پێشبڕکە ساڵانە ئەبێ لەسەر سیناریۆ چە سیناریۆیەکی باشە تاکو زۆر سپاس دەکەم هەروەها زۆر سپاس مامۆستا ناسر مامۆستا کامەران دوا قسەی خۆت بە کورتی بێ سپاس دەکەم. بەڕاستی زۆرن قسەکان من سوپاسی NRT یەکەم کەەوە ئەم دەرفەتە بۆ درامای کوردی کەوا دراما زۆر گرنگە هیوادارم دووبارە بێتوانانی بۆی ئەم جارە باسی ئەم دراما کۆریەکان بکەین تورکیەکان بکەین و بزانین چەند ترسناکە و چەند خەتەرەکە چێتە ماڵی کوردەوە. زۆر سپاس دەکەم کاک دڵشاد دوا وتەی خۆت بە کورتی سپاس دەکەم. من هیوادارم ئەم ئەزمە کە هەمووی بینەری یعنی دراما تەلەفزیۆن پەیوەستە بە هەموو بینەرێکی کوردیشەوە نەکەر پەیوەستە بە هونەرمەندانەوە هیوادارم وەزارەت یا حکوومەت پلانێکی گشتگیری هەبێ بۆ چارەسەرکردنی ئەمە پەیوەست نیە بە تەنها بە وەزارەت وەزارەتەکان سیاسەتی کەناڵەکان کۆمپانیاکانی وەبەرهێنان هونەرمەندان و بودجە یانی ئەمە دوو بەشی گرنگن و هیوادارم سیاسەتی کلتوری بێ بە یەکێک لە بەرنامەکانی حکوومەت چۆن بینا ئەچێ بە ئاسمانە هاوتای ئەوە کلتور بچێ بە ئاسمانە لەگەڵ. زۆر سوپاست دەکەم کاک سالار دوا بەڵێ لە ڕاستیا و زۆر زۆر مهمە ئێمە موسسات دروست بێ یەک موسسە دروست بێ کۆی کە بۆ نمونە موسسەی با بڵێین دەستەی مەلەکی بۆ فیلم لە ئوردن هەیە موسسەی فارابی هەیە لە ئێران و لە جەزائیر، هەندێکیان سەر بە وەزارەتی ڕۆشنبیرین، هەندێکیان ڕاستەوخۆ سەر بە ئەنجومەنی وەزیرانن، چونکە بەڕاستی مەسەلەی فیلم دروستکردنەوە بە تەنها بینین نییە، ببورە، بەڵکو یەکێکە لە ڕەکیزە گرنگەکانی دروستکردنی ژێرخانی کەلتوری و پەیوەندی ڕاستەوخۆی بە خیتابی قەومی ئەو وڵاتەوە هەیە. لەبەرئەوە هیوادارم شتێکی وا دروست بێ و بینەری کوردیش بتوانێ یعنی با بڵێن تەمەتوع کا بە ئیشێکی کوردی وەکو کە تەمەتوع کا بە ئیشیش ترەوە. سپاس دەکەم زۆر سپاس بۆ کاک دڵشاد حسێن سیناریست و پەرلەمانتاری پێشوو لە لیژنەی ڕۆشنبیری سپاس بۆ کاک سالار سوڵتان دەرهێنەر سپاس بۆ مامۆستا کامەران ڕەوف ئەکتەر و دەرهێنەر سپاس بۆ مامۆستا ناسر حەسەن دەرهێنەر و ڕاوێژکار لە وەزارەتی ڕۆشنبیری بەڵێ بینەرانی سپاس بۆ ئەو میوانە ئەزیزانە کە بە بەشداریەکانیان بەرنامەکەیان جوانتر کرد بینەرانی ئەزیزم ئەمڕۆ قسەمان لەسەر یانی 75 خولەکە ئێمە قسە لەسەر خەمەکان و کێشەکانی بواری درامای کوردیەکەین ڕووی دەممان لە وەزارەتی ڕۆشنبیریە و ڕووی دەممان لە وەزیری ڕۆشنبیری نوێیە کام چوار ساڵە کۆمەڵێک شت هەیە لە بەرنمەکە باس کراوە هیوادارین. دانیشتبێت بە دیار بەرنامەکە و دابنیشێ بە دیار بەرنامەکە و هەموو ملاحەزاتانە بنووسێتەوە کە هەر کەسێک لەم بەڕێزانە شارەزان لە بوارەکە. برێخت ئەڵێت هەر گەلۆرێک هەر کەسێک بچێتە سەر شانۆ ڕەنگە بتوانێت ئەوانەی دانیشتوون بینەرەکانی بگرێنێت یاخود ختۆکەیان با بۆی پێ بکەنن بەڵام ڕەنگە نەتوانێت هەڵوێستیان لا دروست بکات ڕەنگە نەتوانێت فێریان بکات کە هەڵوێست وەربگرن و بواری زۆر شتی ترە بوو من ناڵێم هیچ نەمابوو باسیکەین زۆر شتی ترە بوو باسیکەین مامۆستا عومەر دڵپاک وەکو یەکێک لە کارەکتەرە دیارەکانی بواری درامای کوردی کە بە شێوەیەک لە شێوەکانە وترێت لە ڕۆڵەکانە غەدریشی لێ کراوە من دوو قسەی ئەڵێم ئەڵێت لە ئێستادا گرفتی درامای کوردی یەکەم لاوازی سیناریۆیە دووەم لاوازی دەرهێنەرە و ئەشڵێت کی هەڵئەسێت بە ڕۆڵبینین، دوای ڕۆڵبینینێکی بەسیت ئەڕوات درامایەکی 25 ئەڵقەیی بەرهەمەهێنێت و خۆی لێ ئەبێ بە دەرهێنەر. هەموو ئەمانە خەمن. هیوادارین گوێ لە تەواوی شارەزایانی بوارەکە بگرن. من یادگار فایەق لە ماوەی ڕابردوودا لەگەڵتان بووم. ئەڵقەیەکی نوێی دووجار بیربکەرەوەم پێشکەش کردن. شەوی دووشەممەیە کە دائەبەزێت بەرنامەکە. ئەگەر ئەمڕۆ جەژن بووە پیرۆزتان بێت و ئەگەر سبەینێش جەژنە هەر پیرۆزباییتان لێ یەکەم هەمیشە لە خۆشییا بن و ماڵتان ئاوا بێت.